ئێما لە ڕۆژی یەکەمەوە لە کاتی کردنەوەی فستیڤاڵەکە هاتوین. چوین سری فلیمی کافێ سۆسایەتی و دی ئالینمان کرد. زۆر باش بوو، بەڵام لە یەکەم نیشاندان لە کاتی کردنەوەی فستیڤاڵەکە بوو نەمانتوانی بچینە ژوورەوە، چونکە خەڵکێکی زۆر هاتبوون. لە نیشاندانی دووەم چوین کە دوای نیوەڕۆی یانزەیمان بوو. ئێما لە پاریسەوە هاتوین، لە قوتابخانەی سینەما دەخوێنین و بۆ سێرکردنی فلیمەکان هاتوین. ئێما فیلمی کافێ سۆسایەتیمان بینی، زۆرمان حەز لێ بوو، بەدڵمان بوو. ئەمشەویش مۆنی مۆنستێری ئەمریکی دەبینین. ئەوە فیلمێکی باش و جوان دەبێت و من پێم وایە زۆر چێژی لێ دەبینین. ئێمە تا کۆتایی فێستیڤاڵەکە لێرە دەمێنینەوە و هەوڵ دەدەین زۆرترین فیلم ببینین.